بە تایبەتی گەڕەکانی پەنجە عەلی و راپەڕین کە لە کاتی بارانباریندا لە وەرزی زستاندا و دەچێتە ماڵەکانیانە و زەرور زیانیان پێدەگەنێ بەڕەوەبەری ئاوڕووی کەرکووشیش ڕایدەگەیەنێت لە ماوەیەکی کوردا ئەو کێشەیە چارەسەر دەکەین لە ماوەی ڕابردوودا ئیدارەی پارێزگای کەرکووک هەوڵی جددی دا بۆ پێشکەشکردنی پرۆژەی خزمەتگوزاری لە تەواوی گەڕەکەکانی شاری کەرکووک بەبێ جیاوازی گەڕەکی پەنجە عەلی شارەکەش بێبەش نەبوون لەو پرۆژانە لە هەمان کاتدا وەک هاوڵاتیان ئاماژەی بۆ دەکەن کەموکوڕی لە گەڕەکەکەیاندا بەدی دەکرێت و ئەو کەموکوڕیانەش خۆی لە ئاوەڕۆ و پرۆژەکانی شارەوانی دەبینێتەوە ئێمە دەستخۆشی لە پارێزگای کەرکووک کەین ئیشی کردووە ناڕێنێکەوە ئێمە سوپاس دەکەین بەس وەکو ئێمە وەکو خەڵکی ئەم گەڕەکە و پشتەوەمان ئێمە ئاومان دەرناچێت لەبەرەوەی ئەگەر زستان بێ ئێمە حاڵمان نییە حتی ناتوانین بڕێن کەسابت بکەین مناڵمان ناچوێت بڕوا بۆ دەرەوەی مەکتەب و داوای ئەوە ئەکەین قوڵانەکە ئاوڕێژمان بۆ دەکەن و خیتابمان بۆ بکەن و ئێمە سوپاسیان دەکەین و گوڵبارانیان دەکەین ئیشی زۆر کراوە لە کەرکووک بەڕاستی یعنی ئێمە بلێن ئیش نەکراوە ئیش کراوە بەڵام بۆ پەنجە عەلی زۆر بەکەمی یانی ئیش کرا ئێمە داوا لە پارێزگار ئەکەین داوا لە شارەوانی ئەکەین ئەم ئاوەمان بۆ چارەسەر کا ئیسا ئەمڕۆ بارانە چەند جار مناڵمان کەوتووە ناو ئەم ئاوەوە خۆتانش بینیتان بە پێی وتەی هاوڵاتیانی گەڕەکەکە لە کاتی بارانباریندا ئاوێکی زۆر لە گەڕەکەدا کۆ دەبێتەوە و لە چەندین کۆڵانیش بەهۆی زۆری بارانبارینەوە ئاو دەچێتە نێو ماڵەکانیان و هەندێک لە کۆڵانەکانی گەڕەکی ڕاپەڕینیش لە شاری کەرکووک هەمان کێشەیان هەیە و پرۆژەی دروستکردنی ئاوەڕۆی گەڕەکەکەیان بە نێوە چڵی ماونەتەوە لە بەرامبەردا بەڕێوەبەری ئاوەڕۆی کەرکووک ئاماژە بەوە دەکات کە لە ماوەی ڕابردوودا کاری زۆریان کردووە لە سەجەم گەڕەکەکاندا ئەوانش کە ماون بەهۆی هەندێک کەموکوڕی لە نەبوونی بۆڕی ئاوەڕۆدا بەڵام لە ماوەیەکی کەمدا چارەسەر دەکرێن و کۆتاییان پێدێت ئاوەڕۆ پرۆژەیەکی زۆر بوو لەناو شاری کەرکووکە کەوا جێبەجێ کرا بەڵام ئێمە بڵین کەوە هەموو شارەکە هەموو ئەو کۆڵانانەی کەوا پێویستی بە ئاوەڕۆیە کرابێ تا ئێستا ڕێژەیەکی ئەو کۆڵانانە ماوەتەوە کەوا پێویستیان بە ئاوەڕۆیە لە گەڕەکی پەنجە عەلی کراوە بەڵام لەبەر ئەوەی کەوا گەڕەکی پەنجە عەلیش گەڕەکیشی گەورەیە هەندێک شوێن هەیە کەوا پێویستی بە ئاوەڕۆ هەیە تا ئێستا نەکراوە بەڵێ ئێمە ئەو هاوڵاتیانەی کەوا جەنابت باس کرد ئێمە سەردانی بەڕێوە بەرایەتیەکەمانیان کردووە و ئەو شوێنەی کە ئەوان یانەیە ئاوەڕۆی بکرێ بۆ بکرێ پێویستی بە یەک کیلۆمەتر لە بۆڕی پلاستیکی هەشتا سانتیمیە کە ئەو بۆڕیانە ئێستا ئێمە لە مەخازنی بەڕێوەبەرایەتیەکانمان نییە بەڵام ئێمە دەرخستەیەکمان پێشکەشی پارێزگای کەرکووک کردووە کە لەو پارانەی کە ماوەتەوە لە پرۆژەکانی کە کەوا بتوانین بە بڕی ملیار و حەوسە ملیۆن بۆڕی بکڕی کە تا بتوانین کەوا پرۆژە لەو گەڕەکانی ئەنجام بدەین بەدەنگەوە هاتنی هاوڵاتیان و چارەسەرکردنی کێشەی خزمەتگوزاری گەڕەکەکان ئومێدێکی دیکەیان پێدەبەخشێت و هاوڵاتیانیش زیاتر دڵخۆش دەکات ئیداری پارێزگای کەرکووکیش شەو و ڕۆژ لە هەوڵی ئەوەدایە کە خزمەت بگەیەنێ بە تەواوی گەڕەکەکان و کەموکوڕەکانیانش چارەسەر بکات تای حاجەبڵا کەناڵی ئاسمانی کەرکووک لە چوارچێوەی کار و چەلاشیەکانی بەڕێوەبەرایەتی ڕووبەڕووبوونەوەی توند و تیژی دژبەژنان لە گەرمیان و بە بۆنەی هەفتەی جیهانی ڕووبەڕووبوونەوەی توند و تیژی دژبەژنانەوە زنجیرەیەک کۆڕی ڕۆشنبیری لە غەزای خانەقین ڕێک